دیارە بەپێی قانونی پەرلەمانی کوردستان مامۆستای زانکۆ بۆی هەیە زەویەکی نیشتەجێبوون وەربگرێ کە مەساحەکەی لە 400 مەتر کەمتر نەبێ و لانی کەم 300 مەتر بێ، بەڵام ئێستا مامۆستای زانکۆ بە چەند بە چەند وەجبەیەک سوودمەند بوونە لە وەرگرتنی زەوی، هەیە بە شوقە، هەیە بە ڤێلا بووە و 700 مامۆستای کە پێش ئەم پێش ئێمە سوودمەند بووە لە وەرگرتنی زەوی، هەموو ڕێکارەکانی یاسای تەواو بووە. دوا بە دوای ئەو 700 پارچە زەویە 455 مامۆستای کە ماوەتەوانێ، ئەم 455 هەمووی ڕێکاری یاسایی بۆ تەواو بووە، دایرەی تاپۆ، ئامار، کۆمەڵی هەرۆزی، هەموو ڕێک وردەکاریەکی بۆ کراوە، هەموو کۆدی زەویەکانی شاوەگرتووە. بەڵام ئەو زەویانە کە مڵکی زانکۆی سلێمانین، مڵکی مامۆستای زانکۆن، کەوانەی ماستەر و دکتۆران هەیە، ئەم زەویانە درا بە وەبەرهێنان دراوە بە کۆمپانیایەکیکە. ئیستا کۆمپانیا ئەڵێ خۆم تەحەکومی بێوە دەکەم و خۆم بە هانی ویستی خۆم دیزاین و پلانی ئەم پرۆژە نیشتەجێبوونە دەکێشم. 82 دۆنم زەوی زانکۆی سلێمانی بە نایاسایی دراوە بە کۆمپانیایەک، ئەمانەوێت لێ وەرگیرێتەوە و دابەش کرێ بەسەر مامۆستایانی ناسوودمەندی زانکۆی سلێمانیە کە مافی خۆمانە و زەوی زانکۆیە. سەرۆکایەتی زانکۆی سلێمانی ئاگاداری ئەوە بوو کە ئەو زەویانە دراوە بە کۆمپانیایەکی تر. ئەوانیش ئاگادار نەبوون بە ئەنجومەنی زانکۆیە بووە لە ڕووی قانونیەوە بووە بە ئەنجومەنی زانکۆیە تێپەڕیایە، ئەوان ڕەزامەندیان باە، ئەوان ئاگایان لە هیچ شتێک نییە و ئەوانیش پاڵپشتی ئێمن، پاڵپشتی داواکاریەکانی ئێمن. ئێستا ئێمە ئەمانەوێت لەبەرەی کە بە ناسایی تێپەڕیوە ئەم زەویانە و دراوە بۆ کۆمپانیای هەڵوەشێتەوە. مڵکی زانکۆی پێویستەکە مامۆستایانی زانکۆی سلێمانی لێی سوودمەند بن. پێش و کۆمپانیاکەش حتمما لەو کۆمپانیانە کە نزیکە لە حیزبەوە و زەویەکە بە مڵکی مڵکی زانکۆیە، بەڵام لە دەستەڵاتی جێگری سەرۆکی حکوومەتایە کە ئەم بابەتە بگێڕێتەوە. تا ئێستا چەندین کەس قسەی لەگەڵا کردووە، چەندین بەرپرس، چەندین جار نوێنەرمان چۆتە نووسینگەکەی قسەیان لەگەڵا کردوون، بەڵام هیچ کاتێک خۆی نایە بەدەستەوە تاوەکو مامۆستایان بینێت، هیچ شتێک ناڵێت. هەموو کەسێکە بینێت ئەتوانێت بچێتە بازار، لە چاخانە دائەنیشێت، لە گازینۆ دائەنیشێت، هەموو شوێنێکی کوردستانە گەڕێت بە ئیسراحەتی خۆی، بەڵام نەئەوێرێ بێتە زانکۆ. بە سەراحەتم قسەیەکەم، جێگری سەرۆکی حکومەت نەئەوێرێ بێتە زانکۆ و نە تا ئێستاش وعدێکیاوە کە مۆعیدێکدار و نوێنەرەکانی ئێمە ببینێ. بۆ لەبەرەوەی کازانێ ئەمە هەڵەیەکی یاسایی و بەدەر لە هەموو ڕێنماییەکە ئەم پارچە زەویە دراوە بە کۆمپانیایەک، بۆیە ناوێرێت ئەم هەڵەیە خۆی چۆن ڕاست بکاتەوە، نازانێت چۆن ڕاستی بکاتەوە.